هزار کەس لە وەزارەتی شەیدان و منفەڵکراوان موچە وەرەگرێکە بەشێکی زۆری بە ئیعترافی زۆر کەس و لایەن نامستەحەقە شەهید نییە بە دەردی خوا مردووە دژی برودوتنەوە ڕزگاری خوازی گەلی کورد بووە دژی پێشمەرگە شەڕی کردووە شەهیدانە وەرەگرێ بۆیە چەند لایەنەیە خاڵێکی تری ئەم پرۆژەیە بریتە لەوەی کە ئەوەی وەزیر نەبووە ناوەکەی بە وەزیری ناهێڵنەوە موچەی وەزیریەکەی دەبڕن وەک ئەوەی کە چۆن بەنزیکەی بەندە ئەوەی تەخمینم کورە بەنزیکەی مانگانە 100 ملیارد دینار لە خەرجی حکومەتی هەرێم کەمەکاتەوە ئەگەر بەڕێک و پێکی بی لە لیستی خانەنشینی وای تیایە بە ملاحەزە لە پاڵیان نووسراوە ئەڵێ وارسیشی نەماوە ئەمە خاڵە باشەکەی ئەوەی لە حکومەتەوە هاتووە کە لە حکومەتەوە هاتووە کەواتە ئەرکی سەرژانی پەرلەمانی کەمتر کردووەتەوە کەواتە چانسی ئەوەی نییە گەر ئێمە پەسەندمان کە حکومەتی هێرم بڵێ ئێمە جێبەجێی ناکەین بۆیە ئەمانە ئەو گەشتبینیەمان پێ بەخشێکە لە داهاتووە ئەم پرۆژەیە ئەگەر پەسەندمان کرد حکومەتی هێرم لە سەتاسەد بکو ئەوەی کە خۆی دانراوە بچێت جێبەجێکە خاڵێکی تر حکومەتی هێرم لەم دۆخەی ستیان ناچار بووە ئەو بڕیارە بدەن